بینەرانی ئازیزی کوردسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لێبێ وارەتان باش بێت بەو هیوایم کە هەینێکی خۆشتان بەڕێ کردبێت و تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت بێگومان هەمیشە ئامانجمانە لە پرۆگرامی سێوی سەوزەوە کۆمەڵێک زانیاری لەبارەی نەخۆشیەکان و لەبارەی تەندروستی خۆمانەوە بەخشینایەوەی ئازیز و خۆشەویست و هەمیشە لەلایەن شێفە بەڕێزەکانیشەوە بتوانین کە کۆمەڵێک خواردنی بەسوود و هەروەها بەچێژ زیاد بکەین بۆ سەر سفرە و خوانەکانتان. ئەم ئێوارەیە شێف ئەحمەد لەگەڵمانە بزانین خواردن چیمان بۆ ئاماداکا شێف ئەحمەد سڵاوت لێبێ ئەم کاتت باش بێ تۆ چۆنی تەندروستی و چۆنە مەمنونم ئێوە پێش باشن بەرنامە شتێکم خوارد قەیناکە عافیەت بێ و کۆڵێن گردم ئازاکە ئازار هیچی وا نەبوو تەندروستی چۆنە من باشم سپاس ئەکەم هیوادارم زۆر زۆر جەنابتان باش باشن بی ئینجا مەنجەڵەکەتە کوڵێت با بە بینەران پاستایە بڵێین چیمان بۆ ئاماداکەی ئەم ئێوارەیە پاستای ئەلفرێدۆمان هەیە لەگەڵ زەڵاتەیەکی قەڕنابیت. جامێ بە بینەران بڵێم پاستا ئەلفرێدۆکەی شێف ئەحمەد تایبەتە چونکە من پێشتر خواردوومە. خزمەتە شێف عافیەت هەر بۆ بێ. شێوازە دروستیەکەی؟ بەڵێ هەر وەک شێوازی جا پێشتر گەر کە وابێ لەگەڵ دروستمان کردووە. میوانەکەمانا وەڵا ئەمڕۆ دوو سێ کیلۆ زیا ئەکەین. زیام هێناوە هەر زیاشم هێناوە بەشی ئێوەش. زۆر باشە سوپاس دەکەم. ئینجا شێوازە تایبەتەکەی خۆتمان پێ بڵێ چونکە بەڕاستی من ئەمەوێ لێرەوە بە کابانی بە کابانەکان بڵێم کە ئێستا بینەری ئێمن بە تایبەتیش دایکان ئەم خواردنەی شێف بەڕاستی زۆر زۆر تایبەتە بۆ هیوایم کە دووبارەی کەنەوە لە ماڵەوە اینجا هەر وەکو هەمیشە وەکۆڵێن ماکەرۆنێکی خۆمان پاستاکەمان بە بڵێن پاستاکەمان ئەیکوڵێنین زەردەکەین ناو باشە ئاوەکەی با گەرم بێ گەرم بێ هەیە ئاوەکەی سار بە ساردی نەکەی تێکا پاستاکەی تێکا فەرقی هەیە بێگومان بەڵێ لەگەڵ ئەوە شابێ زەیت و خوێی تێکەی زەیت و خوێش زەیت ئەکەیتە و خوێش ناوی بەڵێ کە ئاوەکە باشە کوڵا ئینجا پاستاکەی تێکەین ئێمە تاوەکو پاستاکەمان کە کوڵای کەین بە سوزیەک ئەو ساردیەکەینەوە. چەنێکی کوڵێنی؟ بەپێی پاستاکەوە تۆ هەیە زوو ئەکوڵێ هەیە درەن ئەکوڵێ بەس. ئینجا شێوازی نەرم بوونەکەیمان پێ بڵێت چەنێک بە بڵێین قیاس چۆنیە ئەگەر ها بە بینەرانمان بیبینن. دەروون خان ئێستا ئەمە شێوازەکەیەتی کە ئاوا یەعنی ساها ڕەقە. ڕەقە جارێکە. ڕەقە ماوێتی یان ئەتوانی یان ئەتوانی ئەم پاستایە خۆی. باشە. بە دەست بە چەقۆ بە شتێک ئاوا لەتی کەین سەی ناوەکەی کەین ناوەکەی بینی سپیە هێشتا جارێ سپیە ڕاستە کەوە سپیاتی تیا بوو یعنی ماوێتی ئەم جارێ پاستایە ماوێتی بەڵێ بە شێوازی کوڵانێکی دروستە بۆ ئەوەی کە پاستایەکی با بڵێن خۆشمان ڕاستە بۆ ئامادە ببێ ئینجا وتت شێوازی کوڵانەکەی تۆ ئاوەکە ئەبێ بکوڵێت و زەیت و خوێکەی تێکەی لە دوای کوڵاندنەکە ئینجا پاستاکەی ئینجا تێ پاستاکەی تێکەن زۆر ئیتر بەپێی باشە پاستاکە دەقەکەی هەنێ پاستا هەیە هەر ناکوڵێ ورد دەبێ هەنێک هەیە بە دە ڕاستە دەقە بەسێ هەیە 20 دەقە ئیتر بەپێی نوعی پاستاکە جۆرەکەی ئەگۆڕێ ڕاستی. ئینجا تەکنیکە تایبەتەکەتمان پێ بڵێ. خۆی ئەوەم کوڵاندنی شتێکی ئاسانە ئەوەی کە پاستا ئەیهێڵێتەوانێ سۆسەکەیەتی سۆسەکەیەتی. من ئێستا لە زۆر شوێنا بەکرێم تەبەغەیکەن بەڵام من بە خامە بەکارێنم خامە خامە و بەکارێنی. شیر بەو دوانە ئەیکەم بەهاراتەکان پێویستم بە ماجی گۆشت و مریشکە کە باشە. گرتوومەتەوە تێکەڵ یەکەم و بەم شێوازە کە دامناوە لێرەیە بیبەری ڕەشە سیری بۆدرەیە خوێیە سۆیا سۆسە. سۆیا سۆسیشی تێ ئەکەی بەڵێ باشە. سۆیا سۆسیشی تێ ئەکەین. ئەمە بۆ شتەکانی کە بەهاراتەکانمان تێکردو ئیتر بە پێی چیش خەستی و کەمی پێویستە کا جاری وایە ئاوی تێکەی یان ئاوی تێنەکەی ڕاستە بەس تاوەکو شیر بە نابێ باشی یانی ئەکوڵێ. بەس شیرەکە کافی نییە بۆی ئەبێ ئاویشی تیابێ بەس ئیتر ئەوە کەوتۆتۆ سەر ئەوەی بزانیت بانی خۆت ئەو شتە بێ بە چاو بزانی کە خەستە یان ڕوونە خۆی هەر ڕاستە. دیە سا ئاوای لێکەی مە ڕوونە بەڵام کە خەست بۆ پاستاکە بێگومان دواتر ئەو قۆناغانەش بە بینەرەکانمان بە ئەڵێین تەئکید. چونکە من پێم وتن کە پاستاکەی زۆر زۆر تایبەتە و بۆی دووبارەی بکەنەوە بەس. جا فەرموو بزانم لە چیەوە دەست پێ ئەکەی جارە سنی مریشکەکە ئەجنیت وانیە؟ سنگی مریشکمان ئێ بەڵێ. بۆ ناو پاستاکە قارچک بەکارئەیەنی. قارچکیشی تیایە. لەگەڵ سنی مریشکە و لەگەڵ پاستاکەش. سۆس و پاستاکە بەڵێ. سنگی مریشک. چۆن ئەیجنیت شێف؟ سەرەتا ئەبێ جارێ سنگی مریشک ئەمانەی لێ کرێتەوە ئێستا زۆربەی کەس موشکیلەی کە لەگەر سنگا بۆ دروست ئەبێ لە بۆن ساردا ئەو چەوریەیە. ئەمانەی بۆن سارد دروست ئەکا لە کاتێکا کە سووریەکەی تۆ یاخود ئەیکوڵێنی ئەبێ ئەمانەی جوان پاک کرێ سنگ. باشە. بەم شێوازە. با بڵێین شەرحی ئەکەین. تەنک ئاوا دەچێ یەکەینەوە. بەڵێ. باشە شێوازی جنینەکەت بچ وردە یان؟ ئاوا گەورە بێ با. با گەورە بێت. پاستاکەمان ئەوە نابێ خۆی. یانی ڕاستە قیاسی گەورەیە. قیاسی گەورەیە. کە ئەشکوڵێ تۆزێ گەورەتریش ئەبێت. بەپێی قیاسی پاستاکەمان بیجنین یاخود؟ بە تەئکید بەپێی قیاسی پاستاکە بیجنی جوانترە لە ڕووی مەنزەر و چاوە. چونکە شێف هەندێ پاستا هەیە زۆر وردە. سەیری کە. سا ئەم پاستایە ئەتوانی تۆ هەر بە سەوزەواتیش بەکاری بێنی ئەتوانی ئامادەی کەین با بە بڵێین هەر شێوازی یانی بتەوێ بە گۆشت بیکەی بە مریشک بیکەی ڕاستە بەس یانی ئەوە ئەساس نییە بۆ ئەوەی بڵێی پاستاکە چۆن بێ سنگەکە ئەتوانی سام سنگێک کە من ئاوام لێ کردووە ئەتوانی تۆ ئاوای لێکەی یانی هەر کەسە و ڕەغبەتی بە خۆیەتی ڕەغبەتی خۆی یانی خواردن شتێک نییە بە ڕاستی بڵێ من ئەم بەس خواردنە پاستای ئەلفرێدۆ ستانداردی شێوازی لێنانەکەی لە جیهان هەر وەکو یەکە یاخود تۆ شێوازی شێف ئەحمەدیشت بۆ زیاد کردووە؟ وەڵایی ڕاستی خۆی سۆسەکەی بە کرێم تەبخ ئەکرێ باشە بەس من بە خامەی کەم. جیاوازی هەیە شێف؟ جیاوازیەکە چۆنە ئێستا بۆ نمونە لە ڕووی ڕیستۆرانت و شتەکانەوە کە بەکارێن ئەو لەواچێ گرانتر بێ ژینا هەمووی دە بەهاراتەکان دەورە بینێت تۆ چەندێک شت بەکارێنی چەندێک شتی پێویستە بۆی دابنێی تەنها ئەوەیە ئەجنا وەکو بڵێی دەورێکی فەرقێکی وایە نا کەوتۆتە سەر ئەو بەهاراتی کە بۆی بەکارێنیت. زۆر باشە ئینجا ئەگەر بەهاراتەکان بە بینەرەکانمان بڵێینەوە ئاماژەت بە ماجی گۆشت و مریشک کرد وتت تێکەڵم کردووە لەگەڵ ئاڵەت و خوێ بیبەری ڕەش خوێ لەگەڵ سۆیا سۆس سۆسە سیری بۆ درەش عەفو سیری بۆ سیری بۆ درەش بە لەبیرم نەچێ. وتت خە بە خامەش ئامادەیەکەی بێگومان دواتر خامە و شیر. سەیرەکەین بزانین چۆن ئامادەو کردوە زۆر دەمێکەم نەوێ بزانم ئەو ئەو نهێنی ئەو ئەو پاستا تایبەتە چییە ئیشەڵا ئینجا لێرە کۆمەڵێک بابەتی تر ئەبینم با کە زەڵاتەیەک بۆ دروست زەڵاتەیە ئەکەین بەس بەڵێ هەنێک شتی جیاواز ئەبینم بۆ نمونە ئەم بابەتانە ئەبینم و لەوێش بازەلا و کەچەپ ئەبینم. زەڵاتەی قەرنابیت ئامادە ئەکەین ئەمڕۆ. زەڵاتەی قەرنابیت. بەڵێ زۆر باشە. قەرنابیتەکە سوور ئەکەینەوە. عەفوو یەک دەقە. ئەمڕۆ قەرنابیتەکەی بۆ سوور ئەکەینەوە بە کەچەپ ئەیکەین. بە کەچەپ. بەڵێ. سا هەنێ شوێن شێوازێکی هەیە جیاوازە. بڵێم جیاوازی وایە یانی تایبەت بێ بەخۆم نا بەس یانی لە زۆر شوێنا هەیە کراوە بەڵام من یانی ستایلەکەیم گۆڕیوە باشە هەیە پیاز و بۆ نمونە بیبەر و تەماتە و هەمووی بۆ سوورەکاتەوە من تەنیا بەس قەڕنابیتەکەی کەمێک بۆ سوورەکەم و با بڵێین تۆزێ ئاڵ بێت ڕۆنەکەی زۆرە بەیان نا جان ئەو ڕۆنەی پێی سوورەکەی تۆ زۆرە نا یاخود نا هەر ڕۆنێکی وەکو کەمیەوێ ها سەر لە ڕۆنێکی تاوەکە کەم من نیسبەتێکم داناوە بەڵام زۆری وانە یانی باشە ئەمەنە ڕۆنی پێویستە بەسیەتی. چی و چی بۆ زیادەکەی بۆ قەرنابیتەکە؟ بۆ قەرنابیتەکە بیبەری ئەلوانمان هێناوە، تەماتە، بەس تەماتە ئیشەڵا دوایی کە گەیشتمە سەرەوەی کە ورد چاکمان کرد بەشی ناوی لێ بەکار نایەنین بەشی ناوی یانی فڕێ ئەین بەس ئەم پێستەی دەرەوەی بەکارێنین بۆی ئاو نەیاتەوە ئاو زۆر نەیاتەوە بەڵێ باشە. لەگەڵ گوێزەر، خەیار، پیاز، بەزالیا، کەچەپ. نەعناش ئەبینم لێرە. ئەو نەعنایە بۆ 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 ڕازاندنەوەیە؟ ڕازانەوە دیکۆری باشە لای پاستاکە و ئەوەش زۆر ئەبێ. چاکە. بەهاراتیش پێویستمان بە خوێ ئەبێ تەبعەن. بێگومان وایە. ئاوی لیمۆیە لەگەڵ بیبەری ڕەشە لەگەڵ کەمێکیش سۆیایشی تێ ئەکەین. چ کاتێک کەچەپەکە بەکارێنی شێف؟ ئاخیر کات کە تێکەڵاوی ئەکەین. لەو کاتەیە. بەڵێ. بازێلاکەش هەر ئەو کاتەیە؟ بەزالیاکەش هەر لەو کاتەیە بۆی بەکارێنی. ئینجا ئێستا سنەکە سوورەکەیتەوە ئینجا پێمان بڵێ سنەکە چۆن سوورەکەیتەوە بە تەواوەتی سوورە بێتەوە یاخود بەڵێ بەڵێ جا هەر لەویا دوای سووربوونەوەی با بڵێین سنی مریشکەکە ئەم بابەتانەی تر یەکسەر بۆ زیادەکەی هەر لە ناو ڕۆنەکەیە یاخود نا بەجیا بەجێ نابێت نابێت پاستاکە چەور بێ نابێت چەور بێ زۆر ڕاستە چەور دەرەچێ سا ئێمە وەک هەمیشە ئەمەوێت تەواوی تەکنیکەکانی بزانم بۆی دووبارەی کەمەوە خۆم بەسەرچاو زۆر وەک چاوم هەمیشە خۆش بێ. زەیتەکەینە ناو سنگەکەوە من ئاوەی بەکارێنم. زۆر باشە. پێویستمان بە کەمێ بیبەری ڕەشە بێ هەر هەنێک سنگەکەی یەعنی بڵێی لە ماستا خۆشەکات بەڵام بە پێویستی نازانم. پێویست ناکات. بەکار هێنا بۆی نا من بۆی بەکار نایەنم. کەواتە ئەزانی ئێمە ئەو بەهاراتانەی کە شێف بەکاریێنێت بۆ خۆشکردنی سنی مریشکەکەیە واتە بەهاراتەکان لە نێو سنی مریشکەکەیە و خوێکەشی تێناکەی وەنیە؟ باشە کەواتە شێف ئەگەر بەهاراتەکانمان پێ بڵیتەوە بۆ سنگی مریشکەکە بیبەری ڕەشە باشە ئەم ماجی کە تێکەڵم کردووە گۆشت و مریشک لەگەڵ سیری بۆدرەمان هەبوو زۆر چاکە زەیت خوێ زەیت و خوێ ئەمە چەندێک ئەتوانین دایبنین کات یان پێویست ئەشتوانین دایبنێن و پێویستیش ناکە بەس خۆی ئەم خواردنانە هەموو جارێ ئاماژەم بۆ کردووە پێش وەختە یعنی با بڵێین خۆش بکرێت تەخمیر بکرێ باشترە وەک لەوەی ئەو دەقەیە بەکاری بێنین بەڵام تۆ ئێستا کە ئێمە بەکارێنین ئەتوانین بڕێکی پێوی زیاتر بۆی بەکاربێنین و. زۆر سووری کەینەوە چاکە. تیایا. چەنێک ئەگەر تەخمیری کەین چەنێک دایبنێین باشە؟ سنگی مریشک یەعنی سەعات و نیو کەمتر نەبێ بەڕاستی. زۆر باشە. گۆشت یەعنی پێویست ناکا بەڕاستی لە گۆشتا بەڵام وەکو سنگی مریشک لە هەمان کاتی خۆیا بۆی بەکار بێنی زۆر باشترە. زۆر باشە بێگومان پاش کەمێکی تر لەگەڵ میوانی بەڕێزمان یەینەوە بۆ لای تۆ و لێرەش وردە وردە هەنگاوەکان لە ڕێی با بڵێین کامێرەکەوە بینەرانی ئازیزمان ئەیبینن ئینجا شێف ئەمەوێ بەر لەوەی بچمە لای تەوەرەکە پرسیار لێ بکەم قەت خۆت لە خۆتەوە چیت پشکنین بکەی هی خوێن بەڵێ ئەچیت زیاتر بۆ چ تەقریبی مانگێ بابەتێک نابێت چوون کردوومە زۆر ڕاستی باشە بەبێ گەڕانەوە بۆ لای پزیشک هیچ هیچ هەر هیچ قسە خۆم چوون خۆم باشە کردووە بە بۆچی شتێک کردت یانی بۆچی ئەوەت کرد وەڵایی ڕاستی بڵێم بۆ شتێکی دیاریکراو نەمکرد باشە بەڵام هەر خۆم حەزم کرد بچم پشکنینێکی تەقریبی چەوریەکانم کردووە چەوری دڵم باشە کردووە ڕێژەی خوێنم کردووە ڤیتامینەکانم کردووە هەمووی ئاسنم باش بوو؟ کردووە وەڵایی هەنێکیان نزم بوو هەنێکیان بەرز دیم هەر وێرانم. زۆر باشە تەندروست باش بی سپاس ئەمڕۆ ئەکەم. تەوەرەکەمان باس لەو بابەتە ئەکەین بزانین چ کاتێک بچین پشکنین بکەین و زۆر ئایا چاکە. با بڵێین ئەو پشکنینانەی کە ئێمە گەر لە خۆمانەوە بیکەین کامانەن و چ کاتێکیش بگەڕێینەوە بۆ لای پزیشک تەوەرەکەمان ئەم ئێوارەیە زۆر زۆر تایبەتە ئەچینە لای زۆر بەڕێز مازن فریا کە بەڕێزیان بەڕێوەبەری بەشی تاقیگەکانە لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی ئەگەر فەرموونە لای من کاک مازن ئەگەر فەرموویتە لای من زۆر سوپاست دەکەم. زۆر بەخێر بێی. مەمنون سڵاوە سپاس لێ بێ زۆر سپاس بەخێر سڵاو بێی. لە جەنابیشتان. کاک مەزن زۆر بەخێر بێی. مەمنون سپاس بۆ تەندروستی بەڕێزتان چۆنە؟ سپاس بۆ خوا لەگەڵ الحمدللە. ئەو خواردنە خۆشانە بینن وەڵایی چۆنە؟ من تۆزە نەوسنم ئیتر بیستم کە ئەڵێن ئاوا خواردن بینن. حەزت لە خواردنە بێگومان خواردن ئارە خواردنەکانی وەڵا. شێف ئەحمەدیش زۆر زۆر دەستی تایبەتن خۆش بێ و لەش دواتر ساغ بێت. تامیانەکەین بەڵام دواتر پێمان بڵێ کام لەمانە نەخۆین پێش ئەوەی کە بچین پشکنین بکەین باشە باش بۆ هیوایم ئیشاڵڵا. کە کۆمەڵێک زانیاری زۆر باشیش بەخشینە بینەرەکانمان کاک ئیشاڵڵا. مازن پێمان بڵێ چ کاتێک ئێمە ئەبێ بڕۆینە تاقیگەکان و پشکنین بکەین؟ سەرەتا دەستخۆشی لە جەنابت دەکەم و زۆر لە بەخێر بێی. کەناڵی کورسات بەخێر بێی چاو سەرچاو. ماچەکەم زۆر مەمنون ئێمە هەر کاتێ بمانەوێ پشکنین بکەین شتێک هەیە خەڵک کە باوە لە ناو خەڵکا باسەکەن باسی پشکنینی گشتی ئەکەن لە زانستی تاقیگە شتێک نییە بە ناوی پشکنینی گشتیەوە ڕاستەکەی تەنها چێککردنی خۆتە بۆ زانیاری سەرەتایی لە چارەسەری پێشوەخت بزانی چیت ڕوئەیا لە جەستەتا چونکە هەموو ئەندامەکانی لەشت پێویستی بە پشکنین هەیە بۆی بزانیت کامیان باشن کامیان خەلەلی بۆ دروست بووە بۆی چارەسەری بکەیت و ئەمەش ئەبێ بە چاڕوونیەک هەم بۆ خۆشت و بۆ پزیشکەکەش بۆی زووتر چارەسەری بکا ئەگەر پێویستە بە چارەسەری سەرەتایی بێت یا کتوپڕ بێت یا درێژخایەن زۆر بێت. باشە ئینجا با ئێستا پرسیارەکەم لە شێف ئەحمەدەوە بکەم بەڵێ. وتی مانگێک لەمەو پێش هەر خۆم چووم بەڵێ. کۆمەڵێ پشکنینم کردووە و بەڵێ. هەندێکی بەرزە هەندێکی نزمە بێگومان ئەمە لەوان لەلایەن پزیشکێکەوە دواتر ئەم بابەتانەی بۆ پشتڕاست کرابێتەوە و خۆشی زانیاری لەسەری هەبێ کەواتە ئەمەوێ بپرسم بۆچی ئێمە لە خۆمانەوە پشکنین ئەکەین؟ ئایا تەنها لەبەر ئەوەیە کە دڵنیا ببینەوە کە جەستەمان تەندروستە و کۆمەڵێک بابەت هەیە کە ستانداردە لە جیهانا بۆ نموونە بۆ ڤیتامین دیە بۆ ئاسنە بۆ زۆر بابەتی ترە بۆ چەوریە بۆ هەندێک بە ڕێژەی خوێنە بێگومان پشکنینەکان زۆر زۆرن ئەگەر بیان بژێرم زۆرن بەڵام ئایا ئەم ستانداردانە ئێمە ئەبێت تەواو بەم ستانداردە بین یاخود ئەگەر بەم شێوەیەش نەبوو ئێمە ئەتوانین بچین پشکنین بکەین و بۆ ئەوەی خۆمان دڵنیا ببینەوە. بەڵێ لە ڕووی زانستیەوە ئەو کەسە خۆتەزانی لە تەمەنی 18 ساڵ و لە سەروو 18 ساڵ بۆ 40 ساڵ باشتر وایە ناوبەناو چێکی خۆی بکات بۆی بزانێت جەستەی هیچ کێشەیەکی هەیە چونکە گۆڕانکاریەک بە جەستەدا ڕووئەیا خۆتەزانی لە مەرحەلەی مناڵیەوە تر کە گەورە ئەبیت ئەچیتە 18 ساڵ لە 18 بۆ 40 ساڵ باشتر وایە سێ ساڵ بۆ پێنج ساڵ جارێک چێکیکی خۆ بکەی بزانی ئەندامەکانت باشن یان نا وە کاک ئەحمەد کە ئەم شتەی کردوە شتێکی زۆر باشە یانی شتێکی باشە. بەداخەوە جاری وایە خەڵک کە ئەڵێی بڕۆ پشکنین بکە چێکی خۆت بکەرەوە وا ئەزانێت کە ئەو تەنها بۆ ئەوە ئەیکات بڕێ پارە سەرفەکا نەخێر پارە سەرف کردن نیە چارەسەری خۆتە پێشوەخت بۆی پێشوەخت بزانیت هەر گومانێک لە هەر جەستەیەکتا هەبێ یا لە هەر ئەندامێکتا هەبێ زووتر چارەسەری بکەیت و وە حەلەکانیشی بەسیتە بێت و لای پزیشکیش ئاسانە بێ و بۆ خۆشت زۆر باشە. کاک مازن جا بابەتێک هەیە گەر بۆمان پشتڕاست کەیتەوە بەڵێ. کە بەڕێزتان بەڕێوەبەری بەشی تاقیگەکان لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بێگومانم کە زۆر بە دەقیقی و زۆر بە تەواوی ئەم ئەم زانیاریەمان ئەیتێ بەچی ئەوترێت پشکنینی گشتی زۆر جار هەیە من بۆ نمونە خۆم ئەچمە تاقیگەیەک خوێنم لێ وەرگرێ کە یەکێک لێم ئەپرسێ ئەڵێ چیت کرد ئەڵێم وەڵا کۆمەڵێ فەحسی عامم کرد ئەولای خۆمان بە زمانە باوەکە ئەڵێم فەحسی عامم کرد بەڵام ئایا ئایا ئەمە پێی ئەوترێ فەحسی عام؟ بە نیسبەت پشکنینی گشتی ئەوەی جەنابت فەرمووت لە زانستی تاقیگە شتێک نیە بە ناوی پشکنینی گشتیەوە بەس ئێمە ڕەچاوی کۆمەڵێ خاڵەکەین لە نەخۆشەکە یا ئەو کەسەی کە سەردانمان ئەکا ئەیەوێ چێکی خۆی بکات ئێمەش کۆمەڵێ پرسیاری لێ ئەکەین ئەو کەسە. لە ڕووی تەمەنەوە لێ پرسین تەمەنت چەنە ئایا مێژوویەکی نەخۆشیت هەبووە و زایدەن کۆمەڵێک پرسیاری لێکەین هەست بە چیەکەی بە ئازارەکەی بە ناڕەحەتی جومگەکانی یەشێ دڵ تێکەڵان نێ سەرگێژی و هەیە ئەمە وامان لێکا کۆمەڵێ فحوساتی بۆ بکەین و چێکی بۆ بکەینەوە و ئەگەر خوانەخواستە ئیشکالاتێکی هەبوو ئەینێرینە لای پزیشکی بەڕێز و بۆی چارەسەری بۆ بکا لە حاڵ. زۆر باشە ئینجا با پۆلێن بکەین. بەڵێ. بێگومان ئەو پشکنینانەی کە بۆ تەمەنی مناڵ ئەکرێت جیاوازە لەوانەی کە بۆ گەنج و بۆ هەرزەکاران و بەدڵنیاییەوە. بۆ خوار تەمەنی با بڵێین 40 ساڵ و ئەم بەڵێ. بابەتانە. لە دواوە کۆمەڵێک نەخۆشی ترمان هەیە کە ئەوانیش بە هەمان شێوەیە. بەڵێ. ئینجا کاک مازن ئەمەوێ بزانم کە بڵێین نەخۆشیەکان بە پێی یاخود پشکنینەکانیش بە پێی ئەم پۆلەنە جیا ئەکرێنەوە بۆ نمونە ئێوە یەکسەر کە مناڵێک یەتە لاتان ئەزانن کام پشکنینانی بۆ کەن ئەگەر بۆ نمونە پزیشکیش ڕەچەتەی نەناردبێت یاخود بۆ گەنجان و هەرزەکاران و ئەو بابەتە یاخود بۆ کەسانی بەتەمەن. پرسیارەکەو زۆر لە جێی خۆیەتی ئێمە بە نسبەت مناڵ یاخود هەرزەکار یا تەمەنی ئەوانەی کە هەن ئەگۆڕێن شێوازی پشکینەکان چونکە لە مناڵا ئێمە سەرەتا پێمان خۆشە پزیشک بیبینێت ئەوە کارێکی زۆر باشە چونکە پزیشک ئەو لایەنەمان بۆ یەکلا ئەکاتەوە و ئەینێرێ و چێکی ئەکەینەوە ئێمە بزانین فەحسەکانی چیە ئەگەر خۆی حەز کات مناڵەکەی بزانێت گەشەی وەستاوە مناڵەکەی کێشەی غودەی هەیە یاخود حەساسیەتێکی هەیە یاخود پیسایەکی بە یانی ڕیخۆڵەی ئازاری هەیە یا کێشەی میزەڵانی هەیە کۆمەڵێ فەحس هەیە بۆی جێبەجێکەین بۆ هەرزەکار کە سێرەکەی لە سەروو تەمەنی 18 ساڵەوە کە گۆڕانکاریە بە جەستەی هاتووە بە ئەندامەکانی هاتووە ئەوێ چێکی خۆی کاتەوە وە زۆر کەس سەردانمان ئەکەن بە مەبەستی ئەوەی کە کێشەیان هەیە لە چۆن ئەڵێی لە دڵیانە یا کێشەیان هەیە لە گورچیلیانە یا لە جگەریانە وە ئەمە لە تەمەنی 18 ساڵ بۆ 40 ساڵ لە دوای 40 ساڵیشەوە هەم دیسان کۆمەڵێ فحوساتی کە هەیە ڕاستە. کە ئەچێتە مەرحەلەی ئیتر تەمەنی 50 ساڵ و پێمان ئەڵێ ئەگەڕێ بەدوای حاڵەتە نادرەکان ئەوانەی کە کەمن وەکو سەڕەتانەکان خوانەخواستە یا کێشەیەکی هەیە لە بەتایبەتی ئافرەت کێشەی مەسەلەی سنگیان هەیە و کێشەی بڵێین مەشاکلی سەڕەتانیان هەیە تایبەتە بە ڕەحمیانە تایبەتە پیاو کێشەی هەیە مەشاکلی سەڕەتانی هەیە لە پرۆستاتیا ئەمە وامان لێکات بەرچاوڕوونیەکمان هاتێ بۆی چێکی ئەم فەحسانەیان بۆ بکەینەوە. جا زیاتر ئەو کەسانەی کێنە لای ئێوە بێگومانم کە وەکو شێف ئەحمەدیش دواتر ئاماژەی پێ کەوتی من ڤیتامین دیەکەم هەر سفرە بەڵێ. ئێمە بە تایبەت بە بڵێین خەڵکی کورد بە شێوەیەکی گشتی زۆر کێشەمان لە دوو بابەتا هەیە ڤیتامین دی و ئاسن بەڵێ. ئەمە زۆر ڕووبەڕووی ئێوە بێتەوە یاخود هەر ئێمە وا ئەیبینین؟ وەڵاهی ئەمە شتێکە تەقریبەن ناوچەی شەرقی ئەوسەتی هەمووی گرتووەتەوە یانی ئەو فەحسە زۆر کڕ دێمە کە ئەچینە دەرەوەی وڵات بۆ training ئەبینین هەمان ئەو شتانە کە پرسیارەکەین هەمان ئەوانەیان هەیە ڤیتامین دی هۆکارەکەی چییە یەکەم ئێمە ئەو شتانە ناخۆین ئەو خوارد خۆراکانە ناخۆین کە تایبەتە بۆی کە ڤیتامین دیمان بەرزکاتەوە و زۆر کڕت چوونە بەر هەتاومان نییە بۆی کە هەتاو لێمان بات و یعنی بیگرێ هێشتا ئەوانەی کە لە دەرەوەن لە ئەوروپا سەرەکی ڤیتامین دیان زۆر باشترە لە ئێمە ڕەچاوی کۆمەڵی خواردنی زۆر باشەکەن بە نسبەت فەقسی بڵێین فەحسی مەسەلەی کەم خوێنیەوە زیاتر لە ئافرەتانە ئەو کێشەیە هەیە زۆر کەڕ سەردانمان ئەکەن ئەڵێ فحوساتی فریتینمان بۆ بکەن ئایرۆنمان بۆ بکەن مادەی ئاسنمان کەمە ئەمەش بە هەمان شێوە کێشەیەکە لە کێشەکانی ئەوەی کە ڕۆژانە ڕووبەڕوومان ئەبێتەوە و ئێمەش دایمەن تەوعیە ئەو کەسانە ئەکەین لە ڕووی خواردنەوە خواردنی تەندروست بەکاربێن و زایدەن دوای نان خواردنیان و محاولە بکەن چا نەخۆن بۆی کە تەئسیر نەکاتە سەر ڕاستە. ئاسنەکانیان یاخود ئەو عیلاجانەی کە دکتۆر بۆیان دانێ بە شێوەیەکی گونجاو و ڕێکوپێک بەکاری بێنن. کەواتە با ئەم زانیاریە لەلای ئێمە و لەلای بینەرانیش هەبێت تەنها بۆ ئەوەیە کە من بزانم ئایا نەخۆشیم هەیە یاخود نا پێویستە پشکنین بکەم یاخود بۆ ئارامی دەروونی خۆشم هەندێک جار هەیە قەلەقم لەسەر بابەتێک لەوانەیە پشکنینەکە و قەلەقیەم نەهێڵێت و وەکۆڵێن مێشکم ساف کات. خۆی دروستە لە هەموو شوێنێکا کەسێک جاری وا سەردانمان ئەکات ئەڵێ زوو زوو هەست بە بێهێزی ئەکەم گێژە بم بەر چاوم تاریکە بێت من بۆیە ئەم موسەڵەحانە بەکارێنم من خنی خەڵکە یانی زیاتر ڕاستە بۆت بێگومان باسەکەم وایە. یا کەسێک یە دەڵێ جومگەکانم گیانمە لەرزێت خەریکە ئەکەوم لێوم وشکە بێت ئەمانە هەمووی وامان لێکات هاوکاریان بین بۆی بتوانین ئەو فەحسانەیان بۆ بکەین بەڵام کە پیان ئەڵێین چێکی ئەم شتانە بکەن جاری وایە وا دایانن کە پارە بە هەدەرێن یا تەشجیعیان ئەکەین لەو شتانە نەخێر ئێمە وەکو موختەبەرات خۆمان موختەبەر یانی کارمان ئەوەیە ڕێگا دروستەکە بگرینە بەر دەست و ئاگاداری هاوڵاتیان بکەینەوە کە چی ڕاست و دروستە ئەوە هۆکارە بکەن و سەرەکیەکەش بدۆزنەوە. تەبعەن تۆ هاوکارێ بی تۆ لە کوێ لە سەرەتاوە نەخۆشیەکەی بۆ دۆزیتەوە دوای ئەوەی کە خوانەخواستە بەرەو عەقارێکی خراپ بڕا و بەرەو ڕاستە. گومانێکی خراپ بڕا ئەو چارەسەرەکەی زۆر قورسترە بێ هەم بە نسبەت خۆیەوە کە چارەسەر وەرەگرێ و هەم بە نسبەت ئەو پزیشکەشەوە ناچارە بێ غەیری پزی بڵێین تاقیگە شتی کەشی بۆ جێبەجێ بکات. بێگومان. کۆمەڵێک نیشانەمان پێ بڵێی کە زیاتر سەردانی ئێوە ئەکەن بەڵێ. و ئەبینین ئەو بابەتانە لەوەچێت زۆر کەم بێ لە لەشی کەسەکانا واتە بە شێوازێکی ئاسانتر بڵێم. ئەگەر چ نیشانەیەک لە ئێمە دەرکەوت بە تایبەتیش لە بەشی دەرەوەی جەستەمانا بۆی چکە ئەوە زووتر و ئاسانتر ئێمە هەستی پێکەین بچین پشکنین بکەین. بەڵێ نیشانەکان زۆرن ڕاستەکەیت یانی زۆربەی ئەگەر من بیبەستمەوە بە تاقیگەوە کەسێک بۆ نمونە سەردانمان ئەکات ئەڵێ من ئازاری ناوسکم هەیە و دڵە ڕاوکێم هەیە یاخود ئەڵێ ترشەڵۆکم هەیە ئێمە وامان لێکا فەحسێک هەیە فەحسی H pylori پێڵێن نیمە عیدەیە ئەوەی بۆ جێبەجێکەین خەڵکێک یەت بۆ لامان سەردانمان ئەکا ئەڵێ دڵە ڕاوکێمان هەیە دڵە کوتێمان هەیە ئای کێشەکەمان لە چیایە یا کە هەڵەسم بەر چاوم تاریکە بێ خەریکە ئەبورێمەوە یا تەنگە نەفەسیم هەیە ئەمانە هەمووی وامان لێکا کۆمەڵێ فەحسی تایبەتی بۆی بۆی خۆیان بکەین یا خەڵکەکە سەردانمان ئەکا ئەڵێ لەوانەیە کێشەی جگەرم هەبێت بە تایبەتی ئەوانەی کە جاری وایە ئەوانەی کە مەشروب زۆر ئەخۆن یا شت سرەکی ئینزیماتی جگەریان بەرز دەبێتەوە و فەحسیشمان هەیە لە بیرمان نەچێت بە ناچاری ئەبێت جێبەجێی کەین لە دوای تەمەنی 45 ساڵەوە بە نسبەت پیاوانەوە ئەبێ فەحسی پرۆستاتوانە بکەن فەحس هەیە بۆ ڕیخۆڵێ بۆ بە تایبەتی خوانەخواستە نەوەکو کانسەری کۆڵۆنیان هەبێت فیتی پێڵێن calprotectin پی کۆمەڵێ فحوسات هەیە لەو تایبەتە ئەبێ سەردانمان بکەن بە ناچاری ئەبێ جێبەجێی کەن بۆ پاراستنی خۆیانە تۆ زۆر کەس دەڵێی چارەسەر نەکری باشترە یانی خۆ پارێزی لە چارەسەرەکە باشترە. بێگومان ڕاستە. بەینتان لەگەڵ پشکنینی ڤیتامیناتەکانە بە گشتی چۆنە؟ ئەوە زۆر داواکرێن؟ وەڵایی کانزاکان و ڤیتامینەکان زۆرن زۆرن. وە زیاتریش ئافرەتان یانی کە داوامان لێکەن و ناحەقیشیان نییە یانی زۆر کەڕەت مەشاکیلی جەستەییان بۆ دروست دەبێ خۆت ئەزانی ئافرەت لە تم لە تەمەنی 18 ساڵەوە هەتاوەکو 45 کۆمەڵێک گۆڕانکاری بە هۆرمۆناتی لەشی ڕوو ئەیات ناچارە بێ موتابەعەی خۆی بکات و وە شتێکی زۆر باشیشە. کاک مازن بابەتێکی تر ئێمە زۆر ئەیبینین ئەویش ئێستا بەرفراوانی سۆشیال میدیایە لە سۆشیال میدیایا خەڵک زانیاری زۆر زۆر وەرەگرێت بەڵێ. بەڵام هەندێک کات هەیە بۆ نمونە لەوانەیە من سەرم بیەشێت و کەسێکی تریش لەگەڵ من سەری بێشێت ئەو بڵێت فلانە پشکنینم کردووە دەرون تۆش بۆچی ناچی ئەو پشکنینە بکەی لەوانەیە بە هەمان شێوە بێ ئەم ڕێگەیە دروستە یاخود ئەکرێ من یەکسەر بچم پشکنینی ئەو کەسە بکەمەوە و ڕێگەکەم بۆ ئاسانتر ببێت یاخود نەخێر ئەمە ئەبێ پزیشک بمبینێ. کەسەکە داوا ئەکا ئەم کۆمەڵە فحوساتی بۆ بکەین وەڵا ڕەفیقەکەم سەرێشەیەکی هەبووە نەوەکو منیش توشم بوبێتەوە وەڵا ڕەفیقەکەم توشی نەخۆشیەکی خراپ بوو منیش ئەوە شتێکی باش نیە باشتر وایە سەردانی پزیشک بکات چونکە هەر تاقیگە دەستنیشانی ئەو نەخۆشیانە ناکات یانی جاری وایە پێویستە بە سۆنەرە بێت جاری وایە پێویستە بە MRI بێت یانی هەموو سەرێشەیەک شەرت نیە هەر کەم خوێنی بێ ڕاستە. هەموو سەرێشەیەک یانی جاری وایە کەسەکە مەشاکلی جیوبی هەیە فەقەڕاتی ملی هەیە زۆر ڕاستە. کەسەکان ئەگۆڕێن لە یەکێکەوە بۆ کەسێکی کە. بێگومان ئەو کاتەی کە دروستە بۆ ئەوەی کە ئێمە بچین پشکنینی تیا بکەین ئەوە بابەتێکی زۆر زۆر گرنگە و کۆمەڵە پرسیاری تریشم زۆر ماوە بەڵام ئێستا لەگەڵ بینەرانمانا وچانێک وەرەگرین و دواتر ئەچینە لای شێف ئەحمەد فەرموون. ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ کاک مازن هاتوین بۆ لای شێف ئەحمەد بزانین خواردنەکانی بە کوێ گەیشتووە شێف گیان ماندوو نەبی گەشتی بە کوێ ئەوە نەمان نەماوە کاک مازن دووبارە سڵاوە لێبێ سفرەکەی شێف چۆنە بینی ماشەڵا دەستی خۆش بێ زۆر بە تەرتیبەوە جارێ لە سەرەتایە تەرتیبە ئێستا ژار جێگای دەستی دیارە دەستی خۆش بێت ئینجا با لەسەر ئەو بابەتەی کە کاک ئەحمەد لە دەستپێکەوە باسمان کرد وتی خۆم چووم پشکنینم کردووە ئینجا پشکنینەکان کاک ئەحمەد پێمان بڵێ نانە خواردبوو یاخود نا ڕاستی دوو جار کردم جاری یەکەم نانم خواردو باشە. وتیان بەخوا شتەکانت زۆر هینە جێی گومانە تۆ چی خواردووە بەڵێ. باشە. وتم ئەی حەل وتیان کاکە نان مەخۆ یان نانیشت خوارد بەس بەیانی نان بخۆ هەشت سەعاتی بەسەرا بچێ ئینجا بیتەوە. فەرموو کاک مازن ئەم وەڵا ئەم زانیاریەمان بۆ ڕاست کەرەوە. کاک ئەحمەد دەستت خۆش بێ ئیشێکی باشت کردووە مەسەلەی پشکنینت کردووە وەکو بەرچاوڕوونیەکی بۆ خۆت بۆ تەندروستی خۆت کە سبەینێ یانی پاشەڕۆژ ئیسفادەی لێ بکەیت بەس باشتر وایە ئەو کەسانەی کە سەردانی تاقیگا ئەکەن ئەگەر لە بەیانیانا بێت تەقریبەن شەش بۆ هەشت سەعات هیچی نەخواردبێت ئەگەر فەحسێکی شەکرە بکات یاخود کۆمەڵێ فحوساتی کە بکات ئەگەر چەوریەکان بێت ئەگەر لە ئەساسەوە خۆت چەوریەکە و زۆر بەرز نەبێت یانی پێشتر مراعاتی خۆت کردبێت لە چەوریە باشتر وایە دوانزە سەعات هیچت نەخواردبێ ئینجا پاشان چی فەحسەکانت جێبەجێ کردبێت. کەواتە کاک مازن با بڵێین جۆری پشکنینەکانیش بۆ بابەتەکان جیاوازن بەڵێ بۆ نان بەڵێ خواردن بەڵێ. کەواتە ئەم زانیاریانەشمان بە ئەرک نەبێ پێ بڵێی بزانین ئەگەر فەحسی یاخود پشکنینی هەر بابەتێکمان کرد ئێمە چۆن بە دروستی بتوانین کە ئەنجامێکی دروستمان دەست کەوێ. ڕاستەکەی بۆ هەموو ئەو جۆرە شیکاریانەی کە ئەنجام ئەدرێ لە ناو تاقیگەیە ئەگەر لە بەیانیانا بێ. باشتر وایە شەش بۆ هەشت سەعات هیچی نەخواردبێت بۆی ڕێنجێکی مەزبوتمان دەست کەوێت بزانین ئەو فەحسانەی تەواوە یان نا وە باشتر وایە لە شەویشا بابەتی قاوە و چا و ئەو شتانە نەخوا نەوەکو تاسیر بکاتە سەر ئەو کۆمەڵێ فەحسە هەیە کە تاسیرەکا بابەتی ئاسنەوانە کە کێشە بۆ ڕاستە. خەڵک دروستەکا لە چەوریەکانیشا باشتر وایە دوانزە سەعات هیچی نەخواردبێ بۆی مەزبوت ئەو فەحسانەی بۆ دەرچێ کە گومانی خراپی لێ نەکرێ خوانەخواستە. زۆر باشە خەڵکانێکی زۆر لێرە و لەوێ گوێمان لێیەتی کاڵێن چەوریمان هەیە بەڵێ. ئینجا چەوری خوێنە چەوری جگەرە چەوری چەوری دڵە دڵە. زۆر بابەتی تر هەیە جا ئەم خواردنەی شێف ئێستا بۆ کامیان زەرەری هەیە پێش پشکنین؟ وەڵای ئەمەی شێف زەرەرێکی زۆری هەیە بۆ کەسانەی کە شەکرەیان هەیە diabetic شەکرەیان ن ئەوانەی هەیە. کە شەکرەیان هەیە چونکە هەمووی باشە. کاربۆهیدراتە و کێشەی بۆ دروست دەکات ڕاستە. وە لەگەڵ ئەوەشا ملاحەزەم کردووە زۆر کەڕەت بۆ کەسانەی کە نەک هەر شەکرەش زەختیان هەیە خوێی زۆر تێبکەیت و چەوری زۆر تێبکەیت و کەواتە ئانەکەی ناکرێ ئەم خواردنانە بخۆن ئەگەر هاتوو ئەکرێ بیخوا بەس پشکنینیان بە کرد. پێشتر پشکنینی کردبێ بزانێ کێشەی نیە لە چەوریەکان یا لە شەکرەکەیا. خواردنی سەوزە و میوە بە شێوەیەکی گشتی ئەمانە چ کاریگەریەکیان هەیە لە کاتی خواردنا لە پێش پشکنین واتە ئەکرێت بۆ نمونە من سەوزە و میوە بخۆم بەڵام پشکنین بکەم و پشکنینەکەم دروست بێت؟ زۆر تەئسیرات ناکاتە سەر پشکنین بەڵام سەوزە باشتریشە لە میوەش باشترە ئا بێگومان. بۆ مەسایلی ڕیخۆڵە و بۆ مەسایلی جەستە و ڤیتامین سی زۆر ئیسفادەی دەکەین بۆ مەناعەی لەشە زۆر باشە خۆراک بە تایبەتی خوا سەوزە زۆر زۆر باشترە لە میوەش میوەش کارێکی وا بکەین نەیەڵین بگاتە شەو بە ڕۆژانە بڵێن لە بەیانیانا بیخۆین لە عەسرانا بیخۆین لە نیوەڕا بیخۆین زۆر زۆر زەرورە بەڵام وا نەکەین بگاتە شەو کە زەرەر لە ڕیخۆڵە و مەعیدەشمان بات. چ پشکنینێک هەیە کە هیچ خواردنێک کاریگەری لەسەری نییە؟ وەڵاهی کۆمەڵێک پشکنینمان هەیە بۆ نمونە ئەو ڤیتامینانەی کە زۆر باسەکرێ کاریگەریی وای نییە گەر خواردنیشی خواردبێت شەکرەی سێ مانگیمان هەیە ینی پشکنینیش بکەیت کاریگەریی نییە گەر خواردنیشە خواردبێ و زۆر لە ئینزیماتەکانیش. زۆر باشە جا کاک ماز دەمەوێت پرسیاری ئەوە بکەم چ پشکنینێک هەیە ئێمە وەکو پشکنینی با بڵێین ئاسن و ڤیتامین دی و چەوریەکان و ئەم بابەتانە ئێمە زۆر گرنگی پێناین بەڵام خۆی لە ڕاستیا زۆریش گرنگە ئێمە لەوانەیە زانیاریمان لەسەری نەبێت نەمان بیستبێت و لێی بێ ئاگا بین. وەڵاهی مەسەلەی پشکنین یانی ئێمە کە ئەیکەین وەکو پێم وتن لە سەرەتاشەوە زانیاریەکە بۆ ڕەچاوکردنی کۆمەڵێ بابەت خوانەخواستە ئەگەر ئێمە مێژوویەکی خراپمان هەبووبێت لە مەسەلەی سەحەتی خۆمانا بۆی بۆمان ڕوون بێتەوە ئێمە کێشەمان هەیە لە دڵا، کێشەمان هەیە لە جگەرە، کێشەمان هەیە لە گورچیلەمانە، ئەومان بۆ ڕاست دەکاتەوە. و حاڵەتێکی کەش هەیە ئەوەش ئەوەیە وراسییە، یانی تۆ جاری وا هەیە چواردەورەکە و لە دایک و باوک و باپیر و ئەوانە سەیرەکەی کۆمەڵێ نەخۆشییان هەبووە، ڕاستە. بۆی ئێمە خۆمان پارێزین و زایدەن لەگەڵ ئەوەشا پارێزگاری لە خۆمان بکەین بۆی مەناعەمان بەرز کەینەوە ژیانمان بەردەوام بێت و ناڕەحەتی نەبینین زۆر لە بەڕاستی جەستەمانا. چونکە هەندێک جار هەیە من ئەمەوێت زۆر جەخت لەوەش بکەمەوە زۆر جار هەیە ئێمە لەوانەیە بێ ئاگا بین لەوەی کە خواردنێکمان خواردووە بۆ یەکێک لە پشکنینەکان و و دواتریش وەک ئەوەی کە شێف ئەحمەدیش باسی کرد پشکنینەکە دروست دەرنەچێ و دواتریش ئێمە لەوانەیە دەرمانی هەڵەش وەرگرین بە ئەکیدی ئەو وەنیە؟ قسەی جەنابت زۆر ڕاستە بۆ نمونە تۆ شیرینیەکی زۆرە خواردوو ئەچی پشکنینەکەی سێکی شەکرەکەت چونکە شەکرە بە چەند جۆرێک ئەکرێ شەکرەی تەراکومیمان هەیە نی سێ مانگیە خواردن وەکو عەرزم کردی تاسیر ناکات لەسەری بەس ئاساییە شەکرەمان هەیە fasting ی پێڵین بەیانیانە شەش بۆ هەشت سەعات هیچمان نەخواردووە بەڵام جاری وای ئەڵین نان بخۆ دوای دوو سەعاتی کە بیکەرەوە بۆی بزانین فەرقی نەنان خواردنەکە لەگەڵ کردنەکەیا فەرقەکەی چۆنە بۆی چەند جارێک ئەمەی بۆ دووبارە ئەکەینەوە یا fasting چەند جارێک بۆی کەینەوە بزانین شەکرەی هەیە یان نا بۆی بە هەڵەیا نەچێت سبەینێ یاخود پاشەڕۆژ عیلاجە بەکار بێنێ عیلاجەکە زەرەری هەبێ هەم بۆ جگەری هەم بۆ گورچیلەش و بۆ عەزاکانی کەشی بۆیە ئاگەداریان نەکەینەوە لە خۆ یانی هەتا بۆ عەفوم کە حەزم کرد ئەمەش باس کەم جاری وایە ئێمە تێستێکەکەین بۆ غودە بەداخەوە جاری وا هەیە ئەو ڕێگایەی کە ئەو کەسەی کە موختەبەرەکە بەکاری هێناوە یاخود ڕێگایەک بووە باش نەبووە کوالتەکەی باش نەبووە جیازەکە باش نەبووە هەڵەیەکی تیا دروست دەبێت هەم لە وەرگرتنەکەشی و هەتا ئەگاتەوەی کە نەتیجەکەیەنەوە باشتر وایە پزیشکی بەڕێز کە خۆشی هەر وا ئەکات جاری وایە ئیعتیماد ناخاتە سەر یەک نەتیجە دووبارەی ئەکاتەوە یا سێبارەی ئەکاتەوە بۆی ئەنجامێکی دروستی بۆ دەرچکەوێت ئینجا چارەسەری بکات. هەموو پشکنینەکان با بڵێم لە ڕێگەی خوێنەوە 100% نەتیجەیەکی دروستمان ئەیەنێ؟ وەڵا بە تەئکید من ئەوەنەی کە دڵنیام خۆم لە بەڕێوەرایەتیەکەوە جەختەکەینەوە نەتایجی زۆر باشمان هەیە ئێمە وەکو سلیمانی وەکو تاقیکانی سلیمانی شانازی بە هەموو تاقیکانمانەوە کەین لەبەرئەوەی هەمووی کوالتیکی باشن ئەو ستافانەی لەوێن ستافێکی بەتوانان ئەزموونێکی باشیان هەیە هەمووی لە چۆن ئەڵێی مەراحیلی زۆر پێشکەوتووان. پێشتر لە سلەیمانیا کۆمەڵێ موختەبەرمان هەبوو ئەجیزەی کەممان هەبوو ئیسە زیاتر بووە و پشکنینی زیاتر ئەکەین و دڵنیام شتەکانمان زۆر باشە. زۆر باشە ئینجا فەرموو کاک مازن گیان هەرچەنە تۆ خۆت حەزت لە خواردنی تایبەت و خۆشە بەڵام دەستت خۆش بێت. خواردنەکانی شێفیش بێگومانم زۆر تایبەتن لە هەر دەستی خۆش بابەتێکیانەوە بێت دەست لەشت پێ ساغ ئەکەی بێت. فەرموو. جا تۆ خۆش ڕۆژانە لەواچێ ئەمە بخۆیت ئەوەنەی کە چەوریەکەو بەرز بێتەوە بێ ئاگاو لە خۆ بێ کاک یەکەم گەنجی شێف زۆر زەڵاتەکە کەڕە زۆر لای ئێمەش تایبەتە دەست خۆش. لای ئێمەش ئەڵێن گەنج زۆربەی جار تووشی جەڵتە بوو تووشی ناڕەحەتی بوو یانی ڕەچاوی خواردن بکرێت خۆراکێکی تەندروست وەرگرێ ئەوە زۆر زەروریە بۆ. کاک مازن سوپاس بۆ تەواوی زانیاریەکانت و بەو هیوایەم کە بینەرەکانمان هەندێک با بڵین زانیاریان لەو بارەوە دەست کەوتبێت شێف سوپاس بۆ تۆ سوپاس بۆ خواردنە تایبەتەکەت ماندوو ماندوو نەبن زۆر سوپاس بۆ ئێوە سوپاس بۆ ئێوە دووبارە سوپاس بەخێر بێن بە یارمەتی هاوکارانم سێوی سەوزێم ئێوارێمان پێشکەش کردن هەینێکی خۆش بۆ هەموو لایەکتان تەندروست باش بن و خواسان لەگەڵ.